سڵاوتان لێبێ و ئەم کاتەتان باش، بەرهەم جەلالم، خۆشحاڵم لە پڕۆگرامێکی نوێ لە شارپرێسەوە یەمەوە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویست لە بەردەوامی باسەکانمان لە سەر جامی جیهانی ساڵی 2022 وڵاتی قەتەڕ. لە زنجیرەی دووەمدا ئەمڕۆش هەوڵ ئەدەم قسە لەسەر ئاستی سێ هەڵبژاردەی سەرەکی، سێ هەڵبژاردەی بەربژێر بۆ بەدەستهێنانی جامی جیهانی بکەم، ئەوانیش هەریەکە لە هەڵبژاردەکانی ئیسپانیا، هەڵبژاردەی فەڕەنسا، هاوکات هەڵبژاردەی ئۆرگوای. هەڵبژاردەی یەکەم هەڵبژاردەی ئیسپانیایە کە ئەمەوێ لەمڕۆدا بۆ ئێوەی بەڕێز و خۆشەویستی باس بکەین. دیارە لای هەموومان ئاشکرایە هەڵبژاردەی ئیسپانیا ناسراوە بە هەڵبژاردەی لاڕۆخا بە سەرپەرشتی لویس ئەنریکی، یەکێکە لە هەڵبژاردە هەرە بەهێزەکان لە تێکڕای پاڵەوانتیەکان کە بەشداری کردووە بە دڵنیاییەوە جامی جیهانی. لویس ئەنریکی کۆمەڵێک یاریزانی لاوی هێناوەتە هەڵبژاردەی یەکەمی ئیسپانیا. ئێمە بینیمان لە یۆرۆی پێشووتردا هەڵبژاردەی ئیسپانیا ئاستێکی یەکجار سەرسوڕهێنەری پێشکەش کرد، بە پاڵپشت بەو ئاستە و بە پاڵپشت بەو پیشاندانی و ئاستەی کە لە یۆرۆدا پێشکەشی کرد، لویس ئەنریکی ئەیەوێت چانسی خۆی تاقی بکاتەوە لە جامی جیهانیدا. خاڵی هەرە لاوازی هەڵبژاردەی ئیسپانیا لە مێژووی پاڵەوانێتیەکان هەتاوەکو ئەم پاڵەوانێتیەش نەبوونی هێرشبەری ژمارە نۆیە کە هەتاوەکو ئێستا لویس ئەنریکی و هیچ ڕاهێنەرێکی پێشووتر نەیانتوانیوە جێگەی دوو بەربژێری سەرەکی لە هێرشبەری ژمارە نۆ کە هەریەکە لە داڤید ڤیا لەگەڵ فێرناندۆ تۆرێسا پڕکەنەوە. بەو پێی هەتاوەکو ئێستا هەڵبژاردەی ئیسپانیا بەدەست هێرشبەری ژمارە نۆ ئەناڵێنێت، ئەمەش یەکێکە لە خاڵە هەرە لاوازەکانی هەڵبژاردەی ئیسپانیا و زۆرجار لە یارییەکاندا کێشەی بۆ دروست بووە. بەڵام شێوازی یاریکردنی هەڵبژاردەی ئیسپانیا و ئەو پێکهاتە بەهێزەی کە هەیەتی بە دڵنیاییەوە خاڵی بەهێزی هەڵبژاردەی ئیسپانیایە. یەکێکی تر لە خاڵە لاوازەکانی هەڵبژاردەی ئیسپانیا لە وڵاتی قەتەر کە پێشبینی ئەکرێت بێتە دی، ئەویش گوشاری میدیایە لەسەر ڕاهێنەر لویس ئەنریکی، بەو پێی لویس ئەنریکی لە کاتی جیاکردنەوەی یاریزانەکان و بانگهێشتکردنیان بۆ جامی جیهانی بە ڕوون و ئاشکرا وتی من بەرشەلۆناییم و یاریزانەکانی بەرشەلۆنەم خۆش ئەوێ و بانگیان ئەکەم، بەڵام ئەمە نەک وەکو هەست و سۆز بەڵکو وەکو ئاست یاریزانەکانم بانگهێشت کردووە. چاوەڕوان ئەکرێت ئەم لێدوانەی لویس ئەنریکی کاردانەوەیەکی سلبی لەسەر هەڵبژاردەی ئیسپانیا دروست کات لە جامی جیهانیدا. یەکێکی تر لە خاڵە لاوازەکانی هەڵبژاردەی ئیسپانیا ئەوەیە کە بە شێوازی تاک ستایل یاری ئەکات، واتە ستایلەکانی هەمەڕەنگ نییە. ئەمانە گرنگترین ئەو خاڵانەن کە لە ڕووی لاوازیەوە چاوەڕوان دەکرێت هەڵبژاردەی ئیسپانیا گرفتی بۆ دروست بێت. بەڵام لە ڕووی خاڵی بەهێزەوە هەڵبژاردەی ئیسپانیا لە گۆڵپارێز هەتاوەکو هێڵی هێرشبردن تێکڕای یاریزانەکانیان لە شێوازی یاریکردنا زۆر زۆر لێکەوە نزیکن، زۆرترین یاریزانەکان لە خولی یانەکانی ئیسپانیا یاریەکەن، ئەمەش هاوکاتێک و پاڵپشتێک و support ێکی زۆر تایبەت ئەبێ بۆ لویس ئەنریکی بۆ ئەوەی بتوانێ زۆر زوو ئەو بیرۆکەی کە هەیەتی لەگەڵ یاریزانەکانا جێبەجێی بکات. هەرچی تایبەت بوو بە هەڵبژاردەی ئیسپانیا لە خاڵە بەهێز و خاڵە لاوازەکان ئەمانە بوو کە بۆ ئێوەی بەڕێزم دیاری کرد و دەستنیشان ئەکرێت. سەرباری هەموو ئەمانە هەڵبژاردەی ئیسپانیا چاوەڕوانی ئەوەی لێ ئەکرێت بەربژێرێکی سەرەکی بێ بۆ بەدەستهێنانی جامی جیهانی، هاوکات یەکێک بێ لە ڕکابەرەکان بۆ ئەوەی بگاتە دوایین قۆناغەکان لە پاڵەوانێتیەکە. بەڕێزان دووەمین هەڵبژاردە کە ئەمەوێ لە زنجیرەی دووەمدا بۆ ئێوەی بەڕێز و خۆشەویستی باس بکەم هەڵبژاردەی فەڕەنسا یاخود هەڵبژاردەی کەڵەشێرەکان. هەڵبژاردەی فەڕەنسا لای هەموومان ئاشکرایە هەڵگری پاڵەوانی پاڵەوانێتی ڕابردووە کە ئەمە ئەبێ هەم بە خاڵێکی بەهێز و هەمیش ئەبێ بە خاڵێکی لاواز بۆ خودی هەڵبژاردەکە. لە ڕووی خاڵە بەهێزەکە ئەوەیە کە هەڵبژاردەی فەڕەنسا خۆی وەکو پاڵەوان و وەکو براگەورەی سەرجەم هەڵبژاردەکان نیشان ئەدات، متمانەیەکی تەواوەتی وەرئەگرێت ئەمە خاڵی بەهێزێتی. خاڵی لاوازیشی ئەوەیە هەڵبژاردەکە کاتێک ڕووبەڕووی هەر هەڵبژاردەیەکی دیکە ئەبێتەوە، هەڵبژاردەی دژ دوو جار ئەیەوێت لە فەڕەنسا برێتەوە، جاری یەکەم ئەیەوێت سێ خاڵی لێوەرگرێ، جاری دووەمیش ئەیەوێت لە پاڵەوانی پێشووتری بۆنەکە بباتەوە. یەکێکی تر لە خاڵە لاوازەکانی هەڵبژاردەی فەڕەنسا کە ئێمە لە پاڵەوانتیەکانی ترا بینیومانە، هەڵبژاردەی فەڕەنسا تا ڕادەیەکی زۆر بواری ڕەگەزپەرستی بەسەر هەڵبژاردەکەیەوە دیارە. بەو پێی لای هەموومان ئاشکرایە لە ڕووی جوگرافیەوە جەزائیر کاریگەری هەیە بەسەر هەڵبژاردەی فەڕەنساوە، بۆیە زۆرێک لە یاریزانەکان وەکو جەزائیری مامەڵەیان لەگەڵ ئەکرێت، ئەمەش کێشەیەکە بەردەوام لە هەڵبژاردەی فەڕەنسا ڕەنگدانەوەی هەبووە، بۆیە پێویستەکە دیدێ دێشامپ زۆر بە وردی وە زۆر بە تایبەتی کار لەسەر ئەم خاڵە بکات و نەیەڵێت تۆخ بێتەوە. یەکێکی تر لە خاڵەکان کە وەکو خاڵی بەهێز و وەکو خاڵی لاواز سەیری ئەکرێت ئەویش زۆری ستارەکانە، هەڵبژاردەی فەڕەنسا یەکێکە لەو هەڵبژاردانەی زۆرترین ستاری هەیە و زۆرترین یاریزانی هەیە لە یەک بنکەدا، پێویستەکات دیشام زۆر بە وردیش مامەڵە لەگەڵ ئەم خاڵە بکات. لەناو ئەستێرەکاندا یەکێک لەو ئەستێرانەی کە ئێستا کێشەی بۆ یانەی پاریس سان جێرمانیش دروست کردووە یاریزان کیلیان مباپێیە کە ئەیەوێت وەکو ئەستێرەی یەکەم خۆی نمایش کات، پێویستە کات دیشامپ چوارچێوەیەکی کۆنکرێتی بۆ دابنێت بۆ ئەوەی هیچ کێشەیەک هەم لە ڕووی میدیاوە و هەم لە ڕووی ژووری جلگۆڕینەوە لەسەر یاریزانەکان دروست نەبێت. هەرچی خاڵی بەهێزی هەڵبژاردەی فەڕەنسایە هەم لە ڕووی توانای جەستەیەوە، هەم لە ڕووی لێکتێگەشتنەوە و هەم لە ڕووی کورسی یەدەکەوە خاوەنی کورسییەکی یەدەکی باشە و دیشامپیش ئەزموونی هەیە لە پاڵەوانێتیەکە، بۆیە بە دڵنیاییەوە هەڵبژاردەی فەڕەنسا ئەشێت بەربژێری سەرەکی بێت بۆ ئەوەی جارێکتر بتوانێت بێتەوە پاڵەوانی جامی جیهانی قەتەری ساڵی 2022. بەڕێزان کۆتا هەڵبژاردە کە ئەمەوێ لە زنجیرەی دووەمدا بۆ ئەوەی بەڕێز و خۆشەویستی باسکەم و دەستنیشانمان کردووە هەڵبژاردەی ئۆرەگوایە. هەڵبژاردەی ئۆرەگوا با سوودوەرگرتن لەو مێژووی کە هەیەتی لە پاڵەوانێتی جامی جیهانی هاوکات بەو پێکهاتەی کە ئێستا هەیەتی پێکهاتەیەکە تێکەڵێکە لە ئەزمووندار لەگەڵ یاریزانی لاو بە سەرپەرشتی سێ باشترین یاریزانی ئێستەی ئەوروپا کە هەریەکە لە ڤاڵڤێردی، لویس سوارێز لەگەڵ کاڤانیدا ئەیەوێ قسەیەکی جیاواز کات. خاڵی هەرە بەهێزی هەڵبژاردەی ئۆرەگوای ئەزموونەکەیەتی و یەکێکی تر لە خاڵە بەهێزەکانی هەڵبژاردەی ئۆرەگوا توانای جەستەیەتی، بەو پێیەی هەڵبژاردەکانی ئەمریکای باشوور تێکڕایان پشت ئەبەستن بە توانای جەستەیی، ئەمەش خاڵێکی یەکجار بەهێزە بێت، بۆیە ئەو هەڵبژاردەی ئەکەوێتە بەرامبەر هەڵبژاردەی ئۆرەگوا پێویستە کە حسابی 180 خولەک بکات بۆ هەڵبژاردەی ئۆرەگوا نەک 90 خولەک. بە دڵنیاییەوە هەڵبژاردەی ئۆرەگوای ئەمساڵ کاتێک کە ئۆسکار تابارێزی ڕاهێنەری پێشووتری دوور خستۆتەوە بە سەرپەرشتی ڕاهێنەری نوێ ئەیەوێ قسەیەکی جیاواز کات لە جامی جیهانی و بیەوێ بەربژێرێکی سەرەکی بێ. بە پاڵپشتن بەو ئەزموونەی کە هەیەتی، بە پاڵپشت بە کوالێتی یاریزانەکان لە سەروو هەموویان و یاریزانێکی وێنەی ڤاڵڤێردی ئەیەوێ قسەیەکی جیاواز کات. لای هەمووشمان ئاشکرایە ڤاڵڤێردی لە ئێستادا یەکێکە لەو ستارانەی کە ئەتوانێت جیاوازی دروست کات، یەکێکە لەو ستارانەی کە ئەیەوێت وەکو پاڵەوان و وەکو یاریزانی باش بێتە پێشەوە و بتوانێت The Best ێک یاخود باشترینی جامی جیهانی بۆ خۆی بەدەست بێنێت، هاوکات دوو هێرشبەری ئەزموونداریش. لە پێش ڤاڵڤێردیەوە کە هەریەکە لە لویس سوارێز و قەناس کاڤانی، بە دڵنیاییەوە هەڵبژاردەی ئۆرگوایش یەکێکە لە هەڵبژاردە بەهێزەکان و بە پێی زۆرینەی سەرچاوەکان بەربژێری سەرەکی ئەبێت بۆ ئەوەی بتوانێت بگاتە هەستیارترین قۆناغ لە قۆناغەکانی جامی جیهانی. هیچ شتێکم نەماوە جگە لە ڕێز و خۆشەویستی بۆ ئێوەی بەڕێز. سپاس کە تاوەکو ئێستا بینەرمان بوون.